ئەی نەوەی جیهادی نوێ یەکتریتان خۆش بوێ، ئەی نەوەی جیهادی نوێ یەکتریتان خۆش بوێ، قورئان و چەک هەڵگرن تاکو ئیسلام سەرکەوێ، قورئان و چەک هەڵگرن تاکو ئیسلام سەرکەوێ، چەندی خواتان خۆش دەوێ هاوار بکەن اللە اکبر، چەندی خواتان خۆش دەوێ هاوار بکەن اللە اکبر. مەشخەڵی ڕێ هەڵگرن وەک پڵنگ هەڵمەت بەرن، مەشخەڵی ڕێ هەڵگرن وەک پڵنگ هەڵمەت بەرن، با وشەی خوا سەرکەوێ یا لە پێناویا مرن، با وشەی خوا سەرکەوێ یا لە پێناویا مرن، چەندی دژی کافرن هاوار بکەن اللە اکبر، چەندی دژی کافرن هاوار بکەن اللە اکبر. ڕاپەڕن دەی ڕاپەڕن وەک پڵنگ هەڵمەت بەرن، ڕاپەڕن دەی ڕاپەڕن وەک پڵنگ هەڵمەت بەرن، تا دو هەناسەی ژیان دەنگی قورئان هەڵبڕن، تا دو هەناسەی ژیان دەنگی قورئان هەڵبڕن، بە کوێری چاوی دوژمن هاوار بکەن اللە اکبر، بە کوێری چاوی دوژمن هاوار بکەن اللە اکبر. ئەی نەوەی جیهادی نوێ یەکتریتان خۆش بوێ، ئەی نەوەی جیهادی نوێ یەکتریتان خۆش بوێ، قورئان و چەک هەڵگرن تاکو ئیسلام سەرکەوێ، قورئان و چەک هەڵگرن تاکو ئیسلام سەرکەوێ، چەندی خواتان خۆش دەوێ هاوار بکەن اللە اکبر، چەندی خواتان خۆش دەوێ هاوار بکەن اللە اکبر. تەنها ڕێی خواویستیە سۆز و خۆشەویستیە، تەنها ڕێی خواویستیە سۆز و خۆشەویستیە، هەرچی ڕێبازی ترە زوڵم و خۆپەرستیە، هەرچی ڕێبازی ترە زوڵم و خۆپەرستیە، کێ عەشقی سەربەستیە هاوار بکا اللە اکبر. ئەی نەوەی جیهادی نوێ یەکتریتان خۆش بوێ، ئەی نەوەی جیهادی نوێ یەکتریتان خۆش بوێ، قورئان و چەک هەڵگرن تاکو ئیسلام سەرکەوێ، قورئان و چەک هەڵگرن تاکو ئیسلام سەرکەوێ، چەندی خواتان خۆش دەوێ هاوار بکەن اللە اکبر، چەندی خواتان خۆش دەوێ هاوار بکەن اللە اکبر. ڕاپەڕە ئەی ماف خوراو هەستە ئەی پێشێل کراو، ڕاپەڕە ئەی ماف خوراو هەستە ئەی پێشێل کراو، سەر لە نوێ بە خوێنی خۆت ڕادە مێخ و بێخی داو، سەر لە نوێ بە خوێنی خۆت ڕادە مێخ و بێخی داو، وەک بیلال بوون بێنە ناو هاوار بکەن اللە اکبر، وەک بیلال بوون بێنە ناو هاوار بکەن اللە اکبر. ئەی نەوەی جیهادی نوێ یەکتریتان خۆش بوێ، ئەی نەوەی جیهادی نوێ یەکتریتان خۆش بوێ، قورئان و چەک هەڵگرن تاکو ئیسلام سەرکەوێ، قورئان و چەک هەڵگرن تاکو ئیسلام سەرکەوێ، چەندی خواتان خۆش دەوێ هاوار بکەن اللە اکبر.